ئێمە قاعیدەیەکمان هەیە لە مەسائلی تەنەوعی ئەذکارە، یعنی جۆراوجۆربوونی ذیکرەکانە بۆ حاڵێک یاخود بۆ زمانێک یاخود بۆ مەکانێک. چونکە من باسمان کرد ذیکری مقەیەدەوەیە کە مقەیەدە بە زمانەوە یاخود بە مەکانەوە یاخود بە حاڵەوە. ئێستا لێرە مەنام چییە؟ حاڵە. کەواتە ذیکری مقەیەدی هەیە بەخۆیەوە و ئەم ذیکرە مقەیەدە تەنەوعی تیا. ئەگەر تەنەوعی تیا بوو ئێمە چی بکەین؟ ئەوە ذیکری لە خەوهستانمان خوێندووە. ئایا ئەبێ هەمووی بخوێنین یاخود جامیعترینیان بخوێنین یاخود هەردانێکیان بخوێنین؟ بەپێی حاڵی ئینسانەکە ئەگۆڕێ. طبعا الأكمل قراءة كلها، کامڵترینیان خوێندنی هەموویەتی، کامڵترینیان خوێندنی هەموویەتین. ولكن يجزئ قراءة أحدها، بەڵام خوێندنی هەردانەیەکیان ئیتر تۆ ئەکاتە ئەو کەسەی کە خەبەری بۆتەوە ذکری خەبەر بوونەوەی خوێندووە. تەواو ناتوانین بڵێن ئەم کەسە ذکری بە خەبەراتنی نەخوێن، نە تەواو خوێندوێتی. باشە و ئەو سەتیشمان هەیە قراءة بعضها، خوێندنی یەک دوو دانەیان. طبعا ڕوونیشە هەتاوەکو ذیکرەکان زیاتر بخوێنی ئەجرەکە زیاترە، هەتاوەکو ذیکرەکان زیاتر بخوێنی پارێزراو بوونەکە زیاترە، بەرەکەتەکە زیاترە، هەتا کەمتریش بخوێنی کەمترە.